دوای ئەوە یەکێتی تۆپی پێی سلێمانی هەستا بە دەستنیشانکردنی باشترینەکانی تۆپی پێ لەسەر ئاستی پارێزگاکە بۆ ساڵی 2016 یانەی وەرزشی شێروانە لەو مەراسیمی باشترینەدا پشکی شێری بەرکەوت و باشترین گۆڵپارێز و باشترین یاریزان و دڵسۆزترین هاندەری بەدەستهێنا. باشترین گۆڵپارێز ناو حەسەن حوسێن مەجید لە ساڵی 1990 لە شاری کەلار لەدایک بووە. ساڵی 2011 پەیوەندی بەیانەی شێروانەوە کردووە. ئەمان ساڵ بە باشترین گۆڵپارێزی خولی یانە پلەیەکەکانی کوردستان دەستنیشان کراوە. حەسەن حوسێن باشترین گۆڵپارێزی ساڵی 2016 پارێزگای سلێمانی بەدەست هێناوە. لە خولی نایابی پێشمەرگەی کوردستان باشترین ئاستی پێشکەش کردووە و لە نوێ یاری خولی نایاب توانیوێتی تۆڕی گۆڵەکەی بە خاوێنی ڕابگرێت و ڕێگەی نەداوە تا ئێستا هیچ یاریزانێک تۆڕی گۆڵەکەی بەهەژێنێ. مەز بە خۆشەیەکی زۆرەکەم دوای ئەوی کە بووم بە باشترین گۆڵپارێز لەسەر ئاستی پارێزگای سلێمانی و ئەمەش بە تەنها جوهد و خۆم نازانم تەنها بە ئەوەی نازانم کەوا تەنها خۆم بمە باشترین گۆڵپارێز. من ڕاهێنەرەکەم یەکێک لەوانەیە کە بووەتە هۆی ئەوەی بمە باشترین گۆڵپارێز لەسەر ئاستی پارێزگای سلێمانی و هاوپیشەکانم یاریزانەکانم و برادەرەکانم بەتایبەت لەوانە زیاتر ماڵەوەی خۆمان کە هەلا هەموو کات و ساتێکدا پشتگیری مەکەن مادیەن مەعنیوێن لەگەڵمان. ئیشەڵە من کە دوای ئەوەی بوومە باشترین گۆڵپارێز سنووری پارێزگای سلێمانی ئەرکم قورستتر بووە لەسرم بۆ بێ دوای ئەمە هەوڵی زیاتر بم خڵاتی زیاتر بەدەست بێنم بۆ ئەوی بتوانم سەری خۆم بە تایبەتی و نادیەکە مشارەکە ئیشەڵە زیاتر بەرزکەمەوە. ناو محەممەد سابر محەممەد ساڵی 1992 لە شاری کەلار لەدایک بووە. ساڵی 2010 پەیوەندی بەیانەی شێروانەوە کردووە. سەرەتا لە ڕیزی لاوانی یانەکەەوە دەستی پێکرد و دواتر خۆی لە ڕیزی پێکهاتەی سەرەکی یانەکە بینیەوە. محەممەد سابر کە ناسراوە بە حەمەی ساوێر ساڵی 2014 و 2015 و 2016 لە ڕیزی هەڵبژاردەی تۆپی پێی کوردستان یاری کردووە. تا ئێستا لە ژیانی وەرزشی خۆیدا 17 گۆڵی تۆمار کردووە و ئێستا لەلایەن یەکێتی تۆپی پێی سلێمانیەوە بە باشترین یاریزانی ساڵی 2016 پارێزگای سلێمانی دەست نیشان کراوە. بەس بە دڵخۆشێکی زۆر دەکەم. سواز بۆ خوا بوومە باشترین یاریزانی منتەقەی سلێمانی. سواز بۆ خوا. ئەویش بە هەوڵی هاوڕەکانم بە هەوڵی ئەوانەوە من بەوانەوە جوانم بەوانەوە نەبم منیش ئەو خەڵاتە بۆ من نابێت. دەستخۆشیان لێکم ئیشەڵا ئەوێتە هاندەرێکی باش بۆ منە و خەڵاتە بۆ یاریەکانی ئیشەڵا بتوانین ئەنجامی باشتر بەدەست بێنین. بە هاوکاری هاوڕەکانم ئیشەڵا هەوڵ دەم باشتر بم و هەوڵ دەم بۆ ئەو خەڵاتە دووبارە. هەروەها هاندەرانی یانەی شێروانە کە بە دڵسۆزی و بە هاندەرە سەرسەختەکانی یانەکە ناسراون و هەمیشە پاڵپشتی لە یانەکەیان دەکەن، هاوشێوەی یاریزان محەممەد سابر و گۆڵپارێز حەسەن حوسێن هەردوو یاریزانی شێروانە، ئەوانیش لەم مەراسیمەدا خەڵاتی دڵسۆزی و باشترین هاندەریان پێبەخشرا. سوپاسی یەکەی تۆپی پێی سلێمانی ئەکەم کە هاندەرانی شێروانەی بۆ ساڵی 2016 بە باشترین هاندەری پارێزگای سلێمانی دەستنیشان کرد. منی زۆر سوپاسی ئیدارەی یانەی شێروانە ئەکەم کە من یان وەکو نوێنەری هاندەرانی یانەی شێروانە دیاری کردووە. منیش خۆم بە خزمەتکاری یانەی شێروانە و هاندەرانی شێروانە ئەزانم هەموو کات هاندەرانی شێروانە خۆشەویستن لە دڵما و من بچووکی هەموو یانم بۆ یانەی شێروانە ژیانەیەکی هەموومانە و پێویستە لەسەر هەر هەمومان خزمەتی ئەو یانەیە بکەین. هەموو کوردستان شێروانە لە هاندەرا یەکەمە بێرکابەرە. ینی زۆرترین هاندەر کە هەبێت لە چواردە نادیەکەی خولی نایابی پێشمەرگەی کوردستان یانەی شێروانە یەکەمە. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.